سڵاوتان لێبێ، خۆشحاڵ و بەختەوەرم لە ئەڵقەیەکی دیکەی بەرنامەی بەسەرهات بە ئێوەی ئازیز دەگەمەوە. هەروەکو پێشتر باسمان کردبوو کە ئێمە هەوڵەدەین لە هەر هەڵقەیەک بتوانین تیشک بخەینە سەر لایەنێک لە لایەنەکانی مێژووی ڕابردووی کەرکوک. لە هەڵقەکانی پێشووتر باسی کۆمەڵێک کەسایەتی و سومبولی کەرکوکمان کردووە. لەم هەڵقەیەدا هەوڵەدەین تیشک بخەینە سەر کەسایەتییەک کە لە ڕابردووی نزیکدا ڕۆڵێکی زۆر گەورەی هەبووە لە کەرکوک، لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی ئایینی، لە ڕووی سیاسی، لە ڕووی زانستی، کە ئەویش خوالێخۆشبوو سەید ئەحمەدی خانەقایە. سەید ئەحمەدی خانەقا جگە لەوەی کەوا کەسایەتییەکی دیاری کەرکوک بووە و خۆشی لە بنەماڵەی خانەقاکان بووە کە خاوەن خانەقایەکی دێرینی کەرکوکن کە تاوەکو ئێستاکەش پێگەی ئەو خانەقایە لە کەرکوک بە جۆرێ لە جۆرەکان ماوەتەوە. بۆ قسەکردن لەسەر پێگەی هەم خانەقای کەرکوک و هەم ڕۆڵی سەید ئەحمەدی خانەقا کە لە 18 ی تەمووزی ساڵی 1952 کۆچی دوایی کردووە، حەزمان کرد ئەم هەڵقەیە تایبەت بکەین بە یاد و یادەوەری سەید ئەحمەدی خانەقا و پێگەی خانەقا. بۆ قسەکردن لەسەر ئەو مێژووە لەگەڵ زۆر بەڕێز سیروان بەرزنجی. سیروان بەرزنجی کە هەم خۆی لە بنەماڵەی خانەقاکانە و هەم لێکۆڵەرە و هەم شارەزایە لە مێژووی بنەماڵەی ئال خانەقا و چەند کتێبێکشی لەو بوارە نووسیوەتەوە، حەزمان کرد گفتوگۆی زیاتر بکەین. کاک سیروان بەخێر بێی. زۆر سپاس مامۆستا. زۆر سپاس بۆ تۆ. دەستت خۆش بێ بۆ ئەم دیدارە. سڵاو ڕێزم هەیە بۆ بینەر و بیسەری کەناڵی ئاسمانی کەرکوک. زۆر سپاس. کاک سیروان وابزانم کۆمەڵێک کتێبت نووسیوەتەوە لە بواری خانەقا و لە بواری مێژووی خانەقا. حەزەکەم تیشکێ بخەیتە سەر ئەو نووسراوانەت، ئەو بەرهەمانەی کەوا نووسیوتە لەو بوارە. بەڵێ. بەندە لە ساڵی 2010 دەستم کرد بە نووسینەوە و لێکۆڵینەوە لەسەر مێژووی بنەماڵەی خانەقای سەید ئەحمەد لە کەرکووک. بۆ ماوەی 5 ساڵ خەریکی ئەو کتێبە بووم. لە 2015 هاتە چاپکردن. حەجمی کتێبەکە 400 لاپەڕەیە. لە ساڵی 2015 بڵاو کرایەوە. لەو کتێبەدا ئاماژەم کردووە کە بنەماڵەی خانەقا ڕەچەڵەکیان لە کوێیە، لە کوێوە هاتوون بۆ کەرکووک. بە درێژی باسی ئەو بابەتەم کردووە لەو کتێبەدا. بەڵێ. هەروەها کتێبێکی ترشم دەرکردووە بە زمانی عەرەبی بە ناونیشانی التبر المسبوک مشایخ و اعلام آل سید احمد سردار فی کرکوک. ئەوەش بە هەمان شێوە نزیکەی 400 پەڕەیە بە زمانی عەرەبیە. ئەلەو کتێبە لە ساڵی 2022 چاپ و بڵاو کرایەوە. زۆر بابەتمان بڵاو کردوتەوە لەگەڵ وێنەی دانسقە و زانیاری تازە. بەڵێ زۆر سپاس. حەزەکەم پرسیار ئەوە بکەم، با بڵێین بنەماڵەی خانەقاکان لە کەرکوک و هەروە پێگەیان لە کەرکوک، ئەو پەیوەندی نێوان ئال خانەقا و کەرکوک چ پەیوەندیەکەوە، ئەو مێژوو بۆ کێ گەڕێتەوە؟ بەڵێ، مێژووی هاتنی بنەماڵەی خانەقا بۆ سەدەی هەژدەم دەگەڕێتەوە. یەکەم کەسی بنەماڵەی خانەقا شێخ ئەحمەدی سەرداری سەرگەڵو بووە کە یەکەم خەلیفەی مەولانا خالیدی نەقشبەندیە. ئەو زاتە باپیری گەورەمانە لە ساڵی 1771 زایینی لەدایک بووە لە گوندی سەرگەڵو. دیارە گوندی سەرگەڵو سەر بە ناوچەی سورداشە، سەر بە پارێزگای سلێمانی. خەلیفەی مەولانا خالیدی نەقشبەندیە، ئیرشاد و ئامۆژگاری خەڵکی کردووە. لە پاشان دێتە کەرکوک لە گەڕەکی بڵاخ نیشتەجێ ئەبێ. چەندین مەلا و زانای ئەو سەردەمە پەیوەندیان پێوە کردووە، علومی شەرعیان لە خزمەتیا خوێندووە و تەریقەتی نەقشبەندیان لەسەر دەستی وەرگرتووە. یەکەم کەسی بنەماڵەی خانەقا شێخ ئەحمەدی سەردارە کە هاتووەتە کەرکوک. شێخ عەبدولقادری سوور وابزانم دامەزرێنەری ئەم خانەقای کەرکوکە. بەڵێ. چیرۆکێک هەیە لەسەر لەدایکبوونی، وابزانم خۆتیش لە کتێبەکەت ئاماژەت پێی کردبوو، حەزمان کرد ئەوە بگێڕیتەوە. بەڵێ. دیارە شێخ ئەحمەدی سەردار 5 کوڕی بووە. کوڕە گەورەکەی بە ناوی شێخ قادری سوور، خۆی ناوی شێخ عەبدولقادرە بەڵام ناسراوە بە شێخ قادری سوور و شێخ ئیبراهیم و شێخ عەبدولڕەحمان، شێخ سەلیم، شێخ محەمەد. ئەم 5 کوڕەی بووە. ناسراوترین کوڕی شێخ قادرە کە بە شێخ قادری سوور ناسراوە. لە دوای وەفاتی باوکی ئەو جێگرەوەی باوکیە لە تەریقەتی نەقشبەندی. هاتۆتە کەرکوک لە ساڵی 1834 ئەم خانەقایی دروست کردووە. دیارە لە دەستنووسێکی خۆیدا ئاماژە ئەکا کە ئەلێ ئەفەرمێ خانەقاکە چەند بەشی عەرزێکە کڕیمە، ناوی ئەو کەسانەشی هێناوە لە دەستنووسەکەی ئاماژەی بۆ کردووە شێخ قادری سوور. ئەم عەرزانەم کڕیوە، خانووەکەم لەسەری دروست کردووە و خانەقاکەشم لەسەری دروست کردووە. واتە کەس پێی نەداوە، لەسەر ئەرکی خۆی خانەقاکەی دروست کردووە لە ساڵی 1834. بەڵێ کاک سیروان، خانەقا هەرچەنە لەو کاتە دامەزراوە، بەڵام لە کەرکوک هەر ئەوترێ خانەقای سەید ئەحمەد یان سەید ئەحمەدی خانەقا. بۆچی یعنی ئەوەندە ناوی سەید ئەحمەدی خانەقا زاڵە بەسەر خانەقای کەرکوکە؟ جوانە. خۆی وەک باسم کرد دامەزرێنەری خانەقاکە شێخ قادری سوورە. لە ساڵی 1797 لەدایک بووە، لە ساڵی 1860 کۆچی دوایی کردووە، ئارامگاکەی لەناو خانەقایە. لە پاش خۆی ئەو شەش کوڕی بووە. کوڕە گەورەکەی شێخ حوسێنی ناوە کە دەکاتە بابی سەید ئەحمەدی خانەقا. شێخ حوسێن پیاوێکی زانا و عالیم و مودەڕیس و شێخی تەریقەتی نەقشبەندی بووە. لە پاش وەفاتی باوکی دەستی کردووە بە تەدریس و ڕێنمایی خەلکی و هەروەها تەریقەتی نەقشبەندی. ئەوش بە ساڵی لە ساڵی 1889 وەفات دەکا. لە پاش وەفاتی شێخ حوسێن ئەمجا سەید ئەحمەدی خانەقا دێتە شوێنی باوکی دائەنیشێ. دیارە ئەویش ئیلهامێکی خواییە، سەید ئەحمەدی خانەقا خۆی خۆی پێگەیاندووە، چونکە کاتێ باوکی وەفات دەکا تەمەنی 21 ساڵ دەبێ. خوێندنی حوجرە و فەقێتی کردووە و هەروەها ئیجازەی مەلایەتی لە خزمەتی مامۆستا مەلا مستەفای ژێ وەرگرتووە، کەسێکی ئایینی بووە، کەسێکی کۆمەڵایەتی زۆر بەهێز بووە و هەروەها کەسێکی زۆر سەخی تەبیعەت بووە. ئەو سەخاوەتە وای لێکردووە نازناوی خانەقاکە بگۆڕێ بە خانەقای سەید ئەحمەد. ئەگینا لەگەڵ دامەزراندنی خانەقاکە، ناوی خانەقاکە لە سەرەتا بووە بەو شێوەیە بووە بە نەوەکانی سەید ئەحمەدی سەردار، خانەقای نەوەکانی سەید ئەحمەدی سەردار. بەڵام لەبەر سەخاوەتی سەید ئەحمەدی خانەقا و لە سەردەمی سەید ئەحمەدی خانەقا، خانەقاکە ئەگۆڕێ بە ناوی خانەقای سەید ئەحمەد. بەڵێ، بەڵام سەید ئەحمەد پێگەیەکی زۆر بەهێزی هەبووە. بەڵێ. لە ڕووی سیاسییەوە، لە ڕووی ئابوورییەوە، لە ڕووی کۆمەڵایەتییەوە. یانی ئەو پێگەیە چۆن بەدەست دێنێ؟ ئایا بەهۆی ئەوە بووە کە سەردەمی ئەو سەردەمی داگیرکردنی عێراقە لەلایەن ئینگلیز و ئەوانەوە، ئەمە ئایا ئەمە بە ڕۆڵێ ئەمە بە هۆکارێک نازانی یاخود هەر خۆشی یعنی هەر خۆشی وەکو جەنابت فەرمووت ئەو سەخاوەتی کە هەی بوو یعنی خەڵکی کەرکووکە تاکو ئیستاکەش باسەواکە کە خانەقا ببووە شوێنێ بۆ داڵدەدانی هەژاران و ئەوانە. من مەبەستم ئەوە بوو پرسیارەکەم لەوەوە ئایا ئەو پێگەی کەوا سەید ئەحمەد بەدەستی هێنابوو لە کەرکووک لە چی چۆن بەدەستی هاتووە؟ ئایا لە بنەماڵەکەیەوە بۆی مایەوە یاخود بە هەوڵ و تێکۆشانی خۆی بووە؟ بەشێکی دەگەڕێتەوە بۆ بنەماڵەکەی، بەڵام بەشێکی زۆری دەگەڕێتەوە بۆ لێهاتوویی خۆی. چونکە مامۆستا مەلا جەمیلی ڕۆژبەیانی بۆمان دەگێڕێتەوە، دەڵێ عەشایری کوردی ناوچەی پردێ، عەشایری کوردی ناوچەی قەرەحەسەن، ئەمانە هەموویان خۆیان بە دۆستی سەید ئەحمەدی خانەقا دەزانی. خۆیان بە مەحسوبی خانەقا دەزانی. هەر کێشەیەکیان هەبوایە کۆمەڵایەتی ڕوویان لە خانەقا دەکرد. سەید ئەحمەد خانەقا بە دەم کێشەکانەوە دەڕۆیشت. کێشەکانی بۆ چارەسەر دەکردن. کێشەی عەشایری بوایە، کێشەی حکوومەت بوایە. فەلەبەرەوە ڕۆلێکی زۆر باشی هەبوو سەید ئەحمەدی خانەقا، ناو و ناوبانگێکی باشی دەرکردبوو لەو سەردەمەیا. بەڵێ. کاک سیروان ئەو پێگە زانستی کەوا سەید ئەحمەدەی بووە، یعنی خۆ وەکوو ئەم سەردەمە سەردەمی خوێندنی ئەکادیمیا و ئەوانە نەبووە. تەبعەن سەید ئەحمەد پێم وایە کە زانایەکی ئاینیش بووە. ئایا شعری نووسیوە؟ چونکە زۆر جا پیاوە ئاینەکانی و سەردەمە شاعریش بوونە لەگەڵ ئەوەی کەوا با بڵین کە مەلا بوونە و مریدیان هەبووە زۆر جا سێرەکەی لەگەڵ ئەوەشدا شاعریش بوونە. پێگەی زانستی سەید ئەحمەدی خانەقا لە کوێی پێگەی زانستی کەرکووکی سەردەمی خۆی بووە؟ بەڵێ. سەید ئەحمەدی خانەقا وەک باسم کرد ئیجازەی مەلایەتی وەرگرتووە و هەروەها پیرەمێردی شاعیر زۆر هاوڕێی بووە، زۆر جار سەردانی کردووە، تەنانەت لە سەفەری حەجیش بە یەکەوە بوونە لە ساڵی 1899. پیرەمێرد بۆمان دەگێڕێتەوە لە ڕۆژنامەی ژین و ژیاندا باسی کردووە، دەڵێ، سەید ئەحمەدی خانەقا زۆربەی شیعرەکانی حافز و بێدل و سەعدی شیرازی و شێخ ڕەزای تاڵەبانی و زۆر لە شاعیران، موتەنەبی، ئەمانە شیعرەکانی لەبەر کردبوو. جا پیرەمەرد دەلێ ئەوەندە بە جوانی دەیخوێندەوە زۆر جار دووبارەمە کردەوە من قوربان جارێکی تریش بۆمان بخوێنەوە. بەڵێ. ئا شارەزایی شیعری هەبوو بەڵێ. بەڵێ. کاک سیروان پەیوەندی سەید ئەحمەدی خانەقا لەگەڵ کەسایەتەکانی سەردەمی خۆی چ پەیوەندیەک بووە بە تایبەت لەگەڵ کەسایەتیە سیاسیەکانی ئەو سەردەمە لە هەمووی گرنگتر شێخ مەحموودی حەفید چ پەیوەندیەک بووە؟ بەڵێ. شێخ مەحموودی حەفید هەر جارێک هاتبێ بۆ کەرکووک، هاتووە بۆ خانەقا، لە خانەقا دابەزیوە و میوان بووە. پەیوەندی زۆر بەهێز بووە. تەنانەت لە شەڕی شوعەیبە بەیەکەوە چوونە بۆ غەزە. چوونە بۆ شوعەیبە لە ناسڕیە و لە خواری ناسڕیەوە. پەیوەندییان زۆر خۆش بووە، هاموشویان هەبووە. بڵێ یعنی هەر کە هەر ئەو پەیوەندیە هەر پەیوەندیەکی با بڵێن کەسایەتی بووە یان پەیوەندی با بڵێن کەسی بووە یاخود پەیوەندی هەڵوێست بووە هاو هەڵوێست بوونە. هاو هەڵوێست بوونە و ئەو پەیوەندیە لە سەردەمی شێخ ماروفی نۆدێ ئەو پەیوەندیە دەگەڕێتەوە بۆ سەردەمی شێخ ماروفی نۆدێ و شێخ ئەحمەدی سەردار چونکە شێخ ئەحمەدی سەردار فەقێی شێخ مارفی نۆدێ بووە. لە خزمەتی ئەو خوێندوێتی و هەروەها تەریقەتی قادریشی لەو وەرگرتووە. فە ئەو تەریقەتە کە لە شێخ مەعروفی نۆدێ وەرەگرێ ئەو پەیوەندییە بۆ ئەو سەردەمە ئەگەڕێتەوە. کوڕاوکوڕ دابەزیوە تا سەردەمی شێخ مەحموودی حەفید و سەید ئەحمەدی خانەقا و تا ئیستاش نەوەکانی خانەقا و بنەماڵەی حەفید پەیوەندیمان هەیە. بەڵێ. باس لە مەجلیسەکانی سەید ئەحمەدی خانەقا زۆر ئەکرێ لە سەرچاوە مێژوویەکان کە ئەڵێن مەجلیسی تایبەتی هەبووە. بەڵێ. ئەو مەجلیسانە چ مەجلیسێک بووە یانی وا ئاوها کە چووەتە مێژووەوە؟ مەجلیسەکانی هەمە زۆرن یانی مەسەلەن شێخ ڕەزای تاڵەبانی بەردەوام سەردانی سەید ئەحمەدی خانەقای دەکرد زۆر پەیوەندی خۆش بووە لەگەڵ سەید ئەحمەدی خانەقا هەتا ڕۆژێک دەڵێ سێ ئیسم هەن بێ مسەمما هەروەکی شا هەروەکو تەیری عەنقا شاری جابوڵقا پڵاوی خانەقا. ئەمە وەسفی خانەقا و لە باسی خواردنی خانەقا ئەکا کە ئەو سەردەمە خانەقا جمەی هاتووە لە میوان و هەروەها پیرەمێردی نەمر باسی ئەوە ئەکا کە دەڵێ کەسایەتیەکانی هەر چوارپاچەی کوردستان لە سووریا، لە تورکیا، لە ئێران، لە عێراقیش چی ڕۆشنبیر، چی ئەدیب، چی سەرکردە، چی شاعیر، چی زاناکانی ئایینی دەهاتن بۆ خانەقا دەبوون بە میوانی سەید ئەحمەد، بە هەفتە و بە دوو هەفتە و بە مانگ لە خانەقا دەمانەوە، کۆڕی ئەدەبیات و کۆڕی مێژوویی و کۆڕی شیعریان دەبەست. خانەقا بریتی نییە هەر لە مەراسیمی مەسەلەن بەڕێوەبردنی ئایینی، نەخێر. بەڵێ. بەڵکو لایەنی کۆمەڵایەتیشی. کۆمەڵایەتی زۆر بەهێز بووە. بەڵێ. لە لایەنە سیاسیەکەی کاک سیروان زۆر جا باسی پێگەی خانەقا کرێ وەک لایەنی سیاسی وەک ئەوەی کە زۆر جا پشتگیری شۆڕشەکانی کردووە. لەو لایەنەوە چۆن بووە؟ یعنی خانەقا پێگەیەکی مویم بووە. بۆ نمونە من یەکێ لە میوانەکانم باسەوەی کرد کە تەنانەت خوالێخۆشبوو مام جەلال کە زۆر جا هات بۆ کەرکوک لە خانەقا لای داوە لە سەردەمی کۆن زۆر جا لەوێوە نامەی ناردووە بۆ هەڤاڵەکانی ئەو لایەنە سیاسیە چۆن وەسفەکەی؟ بەڵێ زۆربەی سەرکردەکان هاموشۆی خانەقایان کردووە بۆ نمونە کاتێ شێخ ئەحمەدی بارزان کە نەفی کرابوو لە بەسڕا و لە بەغدا بوو لە ساڵی 58 کە ئازاد کرا هات بۆ خانەقا سەردانی خانەقای کرد. هەروەها جەنابی مام جەلال، ڕەوانشاد مامۆستا ئیبراهیم ئەحمەد، شەهید عەلی عەسکەری، عومەر دەبابە زۆرن و هەروەها حەمزە عەبدوڵڵا سکرتێری پێشووی پارتی. ئەمانە هەموویان بەردەوام لە خانەقا بوون هاموشۆیان دەکرد و و زۆر جاریش موختەفی بوون لە خانەقا دەپارێزران. بەڵێ یانی خانەقا لە ڕووی سیاسیەوە وەکو مەدرەسەیەکی سیاسی کوردایەتیش بووە. بەڵێ. جگە لەوەی کەوا پێگەیەکی ئاینی هەبووە، زۆر جار سەرکردەکان لەوێ وەکو جەنابت فەرمووت لەوێ با بڵێین موختەفیە بوون. هەر لەو بارەشەوە. بەڵێ هیچ کێشەی بۆ هیچ کێشەی بۆ دروست نابوو لەو سەردەمە یعنی خانەقا هیچ کێشەیەکی بۆ دروست نابوو لەوەی کە خانەقا شوێنێکی ئاینیە لەلایەکی دیکەشەوە پشتگیری شۆڕش و لایەنی سیاسییەکە؟ بەڵێ کێشەیان بۆ دروست دەبوو، بەڵام لەبەر پێگەی سەید ئەحمەدی خانەقا و کاکە حوسێنی خانەقا قسەیان ناکرد. بۆ نمونە حەمزە عەبدوڵڵا دەست ئامر قەبزی بەدواوە بوو، لە خانەقا موختەفی بوو. هەواڵیان دا بە کاکە حوسێنی کوڕی سەید ئەحمەدی خانەقا. وەزیری ناوخۆ سەردانی خانەقا ئەکا. ئەو کاتە وەزیری ناوخۆ سەعید قەزاز. سەعید قەزاز وەزیری ناوخۆی و زۆر هاوڕێی کاکە حوسێنی خانەقا بوو و پێکەوە ئەندام پەرلەمان بوون لە سەردەمی مەلەکی. کاتێ دێتە خانەقا، پێش ئەوەی بگاتە خانەقا کاکە حوسێن بە حەمزە عەبدوڵڵا ئەڵێ کاک حەمزە ئەمڕۆ ڕاوەتەیر مەکە، میوانێکی زۆر گەورە دێ وەزیری ناوخۆیە. ئەوش ئەلێ باشە. کاتێ میوانەکە ئەگات دانیشن، ئەوەندەی پێ ناچێ حەمزە عەبدوڵڵا ڕاوەتەیرەکە بڕنەوێکی ئەبێت، بیبسوو کۆتر لە ناو دارەکانی باخچەی خانەقا ئەلێ ڕاوەتەیری ئەکرد. سەعید قەزازیش تەماشای کاکە حوسێن ئەکا، کاکە حوسێنیش خۆی وەک بلێ لێ غەشیم ئەکا کە ئەنەو هیچ نییە. لە پاشانا پاش نانخواردن و دانیشتن، لە خوا حافیزی نا کاکە حوسێن سەعید قەزاز بە کاکە حوسێن لێ نەدەبوو حەمزە عەبدوڵڵا چاوەڕێ بکا هەتا ئێمە ملمان دەشکێنی. هەر بەو شێوەیە. زۆر دەزانم لێرەیە لە لای تۆ میوانە، بەڵام پێی بلێ ئاگای لە خۆی بێ حکوومەت چاوی لەسەریەتی. سەلامی لێکەم ئەو کاتە خواحافیزی نەکا. بەڵێ. بەڵێ. بەڵێ ئەوە نموونەیەکە تەبعەن لەو ئەوە نموونە. نموونەیەکە لە نموونەکان. هەروەها مەلای گەورەی کۆیە بەم شێوەیە باسی خانەقا ئەکا، دەڵێ، دەفەرموێ، خانەقای سەید ئەحمەد سەفارەتی کوبرای کوردە لە شاری کەرکووک. خانەقاکەی بە سەفەرات بە سەفارەت ناو بردووە. واتە هەموو کەس ئیتر ڕۆڵی سەفارەت دیارە. وایە. هەر ئیش و کارێک نوێنەرایەتی هەبێ ئیتر. نوێنەرایەتی ئەکا. بەڵێ. هەموو خەڵکەکە ڕوویان لە خانەقا ئەکرد. بەڵێ. تەبعەن سەید ئەحمەد وەکو موجاهید و جەنگاوەرێکیش حەزەکەم بگەڕێمەوە بۆ سەر سەید ئەحمەد یانی قسەی زیاتری لەسەر کەین. سەید ئەحمەدی خانەقا وەکو موجاهیدێک وەکو جەنگاوەرێکیش ناو دەرەکە. بەڵێ. ئەو نازناوە موجاهید لەو سەردەمە بۆچی بە سەید ئەحمەدی خانەقا وترێ لە سەردەمی خۆی؟ مەعلوم بەڕێزتانە مامۆستا لە ڕووی شەرعەوە لە ڕووی ئایینەوە ئەو کاتە دەوڵەتی عوسمانی نامە دەنووسێ کەوا ئینگلیز بە نیازە هێرش بەرێتە سەر عێڕاق. ئەو کاتەش لە ژێر دەسەڵاتی عوسمانی بووە. نامە ئەنێرێ بۆ مەلاکان، بۆ زاناکان، بۆ شێخ و سەیدەکان. ئەمانیش نفوسیان هەبووە. خاسەتەن سەید ئەحمەدی خانەقا نفوسێکی زۆر باشی هەبووە. وەکوو ئەدمۆنس لە کتێبەکەی باسەکا تورک و کورد و تورک و عەرەب. زۆر باسی سەید ئەحمەد ئەکا، دەڵێ خاوەن نفوسێکی زۆر گەورەیە. فلەبەرئەوە کاتێ نامەیان پێ دەگات، ئەمانیش بە ناوی جیهادەوە کەوا ئەمان غەیرە مسوڵمانن و غەزایان و ڕەوایە، فلەبەرئەوە لەگەڵ شێخ مەحموودی حەفیدا، لەگەڵ سەرکردەکانی کورد لە کەرکووک بەرەو ناسریە دەڕۆن و دەچن بۆ ئەو غەزایە، ئەلێوە نازناوی موجاهید وەردەگرێ. بەڵێ. سەید ئەحمەدی خانەقا لە دژی ئینگلیز بووە. بەڵێ. یانی وەکو جەنابت باسی ئەدمۆنس شت کرد. ئەدمۆنس چۆن باسی سەید ئەحمەد خان سەید ئەحمەدی خانەقاکە وەکو بەڕێزت باست کرد. بە چ شێوەی باسیەکە؟ پێش ئەوەی بێمە سەرەوەی ئەدمۆنس هەر لە قەدیمەکانی خۆمان بیستوومانە کاتێ حکوومەتی ئینگلیز ئەم وڵاتەی داگیر کرد داواکەن لە سەید ئەحمەدی خانەقا خۆی هەڵبژێرێ ببێ بە مەلیکی عێراق. بەڵێ. سەید ئەحمەد ڕە ئەو داوایە ڕەفزەکا. ئا بەڵێ وەڵا حەزم ئەکرد ئەو پرسیارەش بکەم. بەڵێ. ئا بۆچی ڕەفزیەکا؟ ڕەفزیەکا لەبەرئەوەی میللەتی عێراقی ناسیوە. بەڵێ. ئا و دەڵێ دەفەرموێ سەید ئەحمەد من خۆم هەڵنابژێرم. لێ پرسم بۆ خۆت هەڵنابژێری؟ ئەڵێ میللەتی عێراق ئەمانی نییە، ئەمڕۆ چەپڵەم بۆ لێ دەدەن بمکەن بە مەلیک، دووسبەی چەپڵەم بۆ لێ دەدەن دەرم دەکەن. بەڵێ. ئا فە لەبەر ئەوە خۆم هەڵنابژێرم. یانی سقەی نەکردووە. سقەی پێ نەبووە بە عێراقیەکان و هەروەها ئێمەش وەکو مێژوو ئاگادارین کە باسی ئەوە ئەکات چۆن وەعدیان دا بە ئیمامی حوسێن و ئەوە بوو وەعدەکەیان نەبردە سەر و لە ڕێگاوە پلانیان بۆ دانا و دواتر شەهیدیان کرد. بەڵێ. باشە ئەی ئەدمۆس چۆن لە کتێبەکەی باسی سەید ئەحمەدی خانەقا ئەکا؟ ئەدمۆس لە وابزانم بانگهێشتی ئەکەن چەند جارێک. بەڵێ وەک باسم کرد نفوسێکی زۆری هەبوو سەید ئەحمەدی خانەقا، ئەلەو نفوسە ئەترسان. بەڵێ. لە سەید ئەحمەد زۆر ئەترسان و لەبەرئەوە سەید ئەحمەدی خانەقا موقاتەعەی ئینتیخاباتی کرد. بەڵێ. کاتێ مەلیک فەیسەڵیان هێنا کردیانە مەلیکی عێراق. بۆ ڕاپرسیەکە کە ڕاپرسیەکە کرێ بەڵێ. بەڵێ. سەید ئەحمەد ئیعازی دا و ئەمری فەرموو کەس دەنگ نەدات. ئەمە لە عێراقی نیە و لە ئێمە نیە. ئەوە بوو هەرچی وڵاتی کوردەواری هەیە هەموو مقاتەعەیان کرد. بەڵێ. ئینتخاباتیان نەکرد. بەڵێ ئەو ڕاپرسیە کە وابزانم بۆ ئەوە ئەکرێ ئایا پاڵپشتی لە فەیسەڵی کوڕی حوسێن ئەکەن لەو سەردەمەیە کە ئینگلیز ئەیەنێ بۆ کەرکوک یان بۆ عێراق بڵێین عەفوەن ئەیکاتە پاشا لەوێ ڕاپرسیەکەکە ئەوە بۆ بۆی بینەر بزانێ کە خەڵکی کوردستان تەبعەن بایکۆتیەکە لەبەرەوەی خەڵکی کوردستان لەو سەردەمەدا شۆڕشی شێخ مەحمود لە ئارادایە بۆ سەربەخۆی کوردستان و یەکێک لەوانەی کە پاڵپشتی شێخ مەحمودیش بۆ جەنابت ئاماژەت پێکرد کە سەید ئەحمەدی خانەقا بووە کە ئەمان لەگەڵ ئەوەدا بوونە کە دەوڵەتی کوردی دابمەزرێ ئەگەرچی ئینگلیزیش زۆر ملی نەناوە بۆ ئەو داواکاریە بەڵێ بەردەوام بە. بەڵێ جا سەید ئەحمەد مقاتەعەی ئینتیخاباتی کرد ئەوە بوو ئەدمۆنز لە کتێبەکەیا باسەکا لێ نفوسێکی زۆری هەبوو لێی دەترسێین بڕیارمان داوە نەفی بکەین بۆ بەسڕە ئەوە بوو لە یەکی مارتی ساڵی 923 نەفیان کرد بۆ بەسڕە. ساڵ و نیو لە بەسڕا مایەوە، بەڵام سەید ئەحمەد خوا ئیلهام و بەرەکەتێکی دابوو پێی و ئیمکانیەتی باشیشی هەبوو، ئەو نەفی کراوە بۆ بەسڕا، بەڵام لە بەسڕا دیوەخانی دانا. ڕۆژانە شلە برنجی دەدا، لە ساڵی 23 شلە برنج بۆ ئەو سەردەمە زۆر زۆر بووە. فلەبەرئەوە ڕۆژانە لە دیوەخانەکەی میوان و کەسایەتی ڕوویان تێ ئەکرد، هەژارەکانی بەسڕا ڕوویان تێ ئەکرد، حەتتا لەوێ ناسراوە بە سەید ئەحمەد ئەبو تمەن. ئەبو تمەن. ئەبو تمەن. ڕۆژانە برنجی ئەدا. ساڵ و نیو لە بەسڕا ئەمێنێتەوە، خانەقاکەی گەرموگوڕ ئەبێ، دیوەخانەکەی گەرموگوڕ ئەبێ. پاش ساڵ و نیو دێتەوە بەغدا. لە بەغداش لە بەری کەرخ خانوویەکی گەورە ئەگرێ لەسەر ئەرکی خۆی، ئە لەوێش دیوەخان دانێ. ئەندام مەجلیسی تەئسیسی پێش ئەوەی ببێ بە ئەندام پەرلەمان ئەو سەردەمە وایان پێ دەوت ئەندام مەجلیس تەئسیس. وجەهای بەغدا، شەخسیات، ئەندام پەرلەمانەکان کە بە مەجلسی تاسیس ناسرابوو لەو سەردەمە، ئێواران دەهاتن بۆ دیوەخانی سەید ئەحمەد، قاوەیان دەخوارد، نیوەڕوان لەوێ میوان دەبوون، بەو شێوەیە بوو تا ساڵی 1925، دوو ساڵ و نیو نەفی کرا، دواتر لە 25 گەڕایەوە بۆ کەرکووک. بەڵێ. تەنازولی بۆ ئینگلیز نەکرد. بەڵێ. کە ئەگەڕێتەوە هیچ کێشەی بۆ دروست نابێتەوە لەگەڵ ئینگلیزا لەو سەردەمە؟ بەردەوام کێشەی بۆ دروست دەکەن بەڵام ئەم هەر خۆڕاگر بوو کۆڵی نەدا. بەڵێ. بەڵێ. وابزانم کاتێک کە ئەدمۆنز ئیتر وابزانم پێچەوانە بێتەوە دۆخەکە ئەمجا ئەدمۆنز لە کاتێکدا هەڵوێستی خراپ بۆ لەگە سەید ئەحمەد کە دەستگیری کردووە و نەفی کردووە بەڵام دواتر ڕووداوەکان بە پێچەوانە ئەشکێنەوە لە کەرکک. ئەوە ئەگەر توانی باسەوە بکەی کە چۆن فریای ئەدمۆنز ئەکەوێ. بەڵێ. سەید ئەحمەدی خانەقا فریای ئەدمۆنز ئەکەوێ کە ئەدمۆنزیش وا بزانم پێزانینی ئەو لایەنەی پێزانی پێزانیوە باسی کردووە. بەڵێ. ئەوە لە ساڵی ساڵی 941 کاتێ شەڕی ڕەشید عالی گەیلانی ڕووی دا. ماوەی مانگێ بوو دوو مانگ بوو. لە جەنگی جیهانی دووهەمە بەڵێ. بەڵێ. ئەوە بوو سەری نەگرت. جا لەو فەترەیە ئینگلیزەکانیان گرت. ئینگلیزەکانی شەریکەیان گرت، ئەدمۆنس بوو، مستەر لایم بوو، مستەر گرینگ، ئەمانە هەموو گەورە پیاوانی ئینگلیز بوون لە شەریکەی نەوت دەوامیان ئەکرد. ئەڵمان لەگەڵ ڕەشید عالی گەیلانی ئەم ئینگلیزانەیان گرت هێنایان لە کوێ دایاننا لە پاڵی خانەقا. بەنیاز بوون بە قیتار بیانبەن بۆ ئەڵمانیا. ئەمانە دەستبەسەرن. ئیتر ئەوە بوو داوایان کرد لە سەید ئەحمەدی خانەقا تەدەخول بکا وەزع چارەسەری ئەم وەزعە بکا. سەید ئەحمەد وتی متەرجەمێکی ئەڵمانم بۆ بێنن. متەرجمێکیان هێنا دانیشت وتی ئەمانە ئینگلیزن وڵاتەکەی ئێمەیان داگیر کردووە غەیرە مسوڵمانن ئێمە حەزمان پێیان نییە بەڵام ئێوە هاتوون ئەمانەتان دەست بەسەر کردووە بە قیتار ئەم ڕێگا دوورە ئەبرن بۆ ئەڵمانیا زۆرە ئەرکە مەساریفە ئێمە شوێنمان هەیە لە پاڵ خانەقاوە کتێبخانە هەیە ئەلەو کتێبخانە شۆن لەوێ دایان بنێن تا وەزعەکە هێورە بێتەوە ئەو کاتە بە ئیسراحەتی خۆتان بە تارایان بەن چۆن چیان لێکەن بە ئارەزوی خۆتان ئەوانیش بە قسەکەی سەید ئەحمەد قەناعەت دێنن نایان بن بۆ ئەڵمانیا ئەمێننەوە ڕۆژانە سەید ئەحمەدی خانەقا سێ ژەمە خواردن ئەبا بۆ ئەنێرێ بۆ ئینگلیزەکان یەکێ لەوانە مستەر لاینە یەکێ لەوانە ئەدمۆنزە وەک وەک باسم کرد ماوەیەکی کەم لەوێ ئەمێننەوە حکوومەتی ڕەشید عالی گەیلانی سەر ناگرێ ئینقلابەکەی ئینگلیز دێتەوە کە ئینگلیز دێتەوە ئەمان دەرەچن لە سجن کە دەرەچن لە سجن بەرقیان نێرن بۆ مەلیکەی بەریتانیا کەوا سەید ئەحمەدی خانەقا ئێمە زۆر هەڵوێستمان خراپ بوو بەرامبەری پێشتر دژایەتیمان کردووە و هەروەها نەفیمان کردووە بۆ بەسڕا و بەغدا. ئێستا ئەلەم هەڵوێستەیە هەڵوێستێکی جوامێرانەی نواندووە بەرامبەرمان، بەڕاستی ئێمە ڕوومان نییە تەماشای بکەین. مەوقفێکی زۆر جوان و پیاوانی بەرامبەرمان نواندووە. مەلیکەی بەریتانیا نامەیەک دەنێرێ ئەلێ هەرچی پێویستە سەید ئەحمەدی خانەقا بۆی بکەن. لە ماڵ، لە جاه، لە سەیارە. ئا. ئەو تا ئەو جا سەیدە وەک بلێن مستەر ئەدمۆنس دێت لەگەڵ مستەر لاین دێن بۆ خانەقا ئیعتیزار دێننەوە بۆ سەید ئەحمەدی خانەقا کەوا ئێمە پێشتر وامان کردووە تۆش بەو شێوەی خزمەتی ئێمەت کردووە مەلیکەی بەڕیتانیا سڵاو و ڕێز و احترامی هەیە بۆ جەنابت دەڵێ هەرچی پێویستە سەید ئەحمەدی خانەقا ئێمە بۆ یەکین. سەید ئەحمەد دەلێ، من سوپاسی هەڵوێستی مەلیکەی بەڕیتانیا دەکەم، لە هیچم کەم نییە، زۆر مەمنوون بۆ دیارییەکانی. قەبووڵی ناکا و هیچ وەرناگری. ڕاستە. حەزمان کرد باسی بگەڕێینەوە سەر ئەو لایەنەی کە خانەقا لە ڕووی با بڵێین لایەنە کۆمەڵایەتیەکە هەیبوو. زۆر جا باس لەوە ئەکرێ کە خانەقا شوێنێ بوو بۆ هەژاران، بۆ خەڵکی بێ دەرەتان، تەنانەت لەو ساڵانەی بە تایبەت ساڵی گرانیەکان، ئەو ساڵە گرانیانەی کەوا لە دوای جەنگی جیهانی یەکەم بە ڕوو لە ناوچەکە ئەکا بە تایبەت لە کەرکووک، لەو کاتەیا خانەقا چ ڕۆڵێکی ئەبێ؟ خانەقا ڕۆڵی باشی گێڕاوە. لە کاتی گرانیەکەیا سەید ئەحمەدی خانەقا جگە لە خانەقاکە، لە ماڵەکەی خۆی دەرگا و پەنجەرەیەکی کردبۆوە بۆ ئەوەی خەلکەکە لە برسی و مردن نەجات بدا، ڕۆژانە خواردنی دابەش کردووە. مامۆستا مەلا عەلی فەتحوڵا یەکێکە لە گەورە زانایانی شاری کەرکووک، فەرمووی بە چاوی خۆم بینیم 91 سینی لە ماڵی سەید ئەحمەدی خانەقا دەرچوو هاتە خانەقاکە بۆ ئەوەی هەژار و لێقەوماوان نانی لێ بخۆن. هەر سینییەکیش بۆ چوار نەفەر بوو. سینەکان گەورە بوو. سەردەمانێک باس لەوە کرێ کە وابزانم 20 کەس بەس چێشی لێناوە لە خانەقای کەرکوک. بەنسبەت پیاو زیاتر لە 20 نەفەر بوونە، بەنسبەت ئافرەت زیاتر لە 45 ئافرەت سەرپەرشتی خواردنیان کردووە. بەڵێ ئەمە ڕۆژانە یانی ئەو خزمەتە ئەکرا لەو بەڵێ ڕۆژانە خزمەت ئەکرا لە خانەقا بەیانی نیۆڕۆ ئێوارە سێژەمە خواردن ئەدرا. یەک پرسیارێکی کەم مابوو کاک سیروان لەسەر ڕۆڵی سەید ئەحمەدی خانەقا لە کۆکردنەوەی پێکهاتەکانی کەرکوک لەو سەردەمە ئایا یەعنی لە موریدەکانی تەنها کورد بوون یان لە نەتەوەکانی تریش هەبوونە؟ بەڵێ زۆربەی چونکە کەرکوک مالوم جەنابتە مامۆستا زۆربەی دانیشتوانی کوردن عەرەبی کەم تیا بووە و تورکمانیش هەبوون بەڵێ کوردەکان دەهاتن و لەم دواییە لە سالی سییەکان بەدواوە 40 و پەنجاکان عەرەبیش پەیا بوو عەرەب و تورکمانیش دەهاتن خانەقایان بە هی خۆیان دەزانی بەردەوام هامشوی سەید ئەحمەدی خانەقایان ئەکرد. بەڵێ سەید ئەحمەدی خانەقا وابزانم لەگەڵ دەوڵەتی عوسمانیشا پەیوەندییەکی خۆشی هەبووە تەنانەت داڵدەی یەکێک لە کوڕەکانی سوڵتانەدا لە کاتی جەنگەکە. لەو لایەنەوە ئەتوانی هیچمان بۆ باس کەی؟ کاتی خۆی سوڵتان عەبدولمەجید داواکا لە شێخ قادری سوور سەردانی ئەستەنبول بکا. شێخ قادر ناڕوا شێخ حەمە جەوادی کوڕی دەنێرێ. شێخ حەمە جەواد سوڵتان کە چاوی پێکەوێ ئەمە کەسێکی عالیمە و زانایە و کەسێکی بە مستەوایە ئەیکا بە مامۆستای مناڵەکانی سوڵتان. ماوەیەکی زۆر لەوێ ئەبێ، بۆ ماوەی 30 ساڵ شێخ حەمە جەواد لەوێ مێنێتەوە. شێخ حەمە جەواد دەکاتە مامی سەید ئەحمەدی خانەقا. جا هەر لەو سەردەمەوە پەیوەندیی عوسمانییەکان و لەگەڵ خانەقا پەیوەندییەکی باش بوو و هەروەها دەعمی سەید ئەحمەدی خانەقاشیان ئەکرد و سەید ئەحمەدی خانەقا کاتێ عەلی پاشا کوڕی سوڵتان مورادی پێنجەم لە ناو عایلەی خۆیانا تێک دەچن هەڵدێ لەگەڵ خاڵیا دەچن بۆ ئێران لە ساڵی 1906 بۆ ماوەیەک لەوێ دەمێننەوە دواتر دێنە بەغدا لە بەغدا زۆر ئەمین نابێ جەندرمەی عوسمانی بەدوایانا دەگەڕێن ئا هەڵەسن دەگەڕێن دەپرسن چ شوێنێک ئەمینە ئەلێن لە کەرکوک خانەقای سەید ئەحمەد هەیە دێن بۆ خانەقا تەبعەن ئەو عەلی پاشایە من کوڕەکەیم بینی کاک عەباسی ناوبوو یادی بەخێر وەفاتی کردووە لە سلێمانی دانیشت ئەویت باوکم دوو مەتر بوو باڵای پیاوێکی باڵا بەرز بوو کاتێ دێ بۆ خانەقا جل و ئەرسبابی شێوازی عوسمانلیە و سیماشی جیاوازە لەگەڵ خۆمانە. ئێمە کوردەواری هەموو فەقیانە و کەوا و چاکەت و ئەوانەیان لەبەر دەکرد لەو سەردەمە. کاتی نیۆڕۆ بێ سەید ئەحمەد تەماشاکە ئەو دوانە غەریبن. نان دەخۆن و پاش نان خواردن بانگیان دەکا ئەلێ خەرکی چۆن؟ ئەلێ ئێمە خەرکی ئەم وڵاتەین زمانیشیان ساف نییە سەید ئەحمەدیش تورکی دەزانێ ئەلێ نا ئێوە خەرکی ئەم وڵاتە نین بە جلوبەرگەکانتان دیارە بە زمانتان دیارە. ئەڵێ وەڵا حاڵ و مەسەلە ئاوهایە، ئێمە کوڕی سوڵتانین، بەو شێوەیە هەڵهاتووین، بیستوومانە خانەخاکەت ئەمینە و لەبەرئەوە ئێمە ڕوومان تێکردووی، ئیتر خۆت و هیمەتت. سەید ئەحمەد ئەڵێ و لە شوێنێکی ئەمینن، کەس ناوتان ناهێنێ، دابنیشن. بۆ ماوەی دوو مانگ لە خانەقا دەپارێزرێن. دواتر سەید ئەحمەد دەفەرموێ، من مەشغووڵم بە کاروباری خەڵکی، دێم، ئەڕۆم، زۆر جار لە خانەقا نیم، سەردانی بەغدا دەکەم، ئەترسم ڕۆژێ لە ڕۆژان جەندرمە ئێوە بگرێ. دۆستێکم هەیە لە هەڵەبجە، نامەیەکتان بۆ دەنووسم، دەتاننێرم بۆ لای ئەو، ئیتر لەوێ زۆر ئەمینە و کەس ناتانگرێ. ئەوە بوو نامەیەکی بۆ نووسین، لە پاش دوو مانگ چوون بۆ هەڵەبجە و کابراش لەوێ زۆر بە گەرمی پێشوازی لێیان کرد. بەڵێ ئەپارێزرێت تەبعەن ئیتر لە کوردستان ئەمێننەوە ئەو بەڵێ لە کوردستان بەڵێ لە کوردستان ئەمێنێتەوە و هەر لە کوردستانش خێزانی هاوسەری پێکهێناوە و یەک کوڕی هەبوو بە ناوی کاک عەباس لە سلێمانی دانیشت من کاک عەباسم بینی بوو تەبعەن ئەو چیرۆکە ئەو بۆی گێڕامەوە. ڕاستە. بەڵێ. بەڵێ کاک سیروان لە دوای سەید ئەحمەد کە تەبعەن سەید ئەحمەدی خانەقا ئیتر وابزانم وەکو لە سەرەتای بەرنامەکەش ئاماژەم پێی کرد لە هەژدەی تەموزی ساڵی 1952 کە کۆچی دواییەکە پێگەی خانەقا چی لێ دێ؟ بەڵێ لە دوای وەفاتی سەید ئەحمەدی خانەقا کاکە حوسێنی کوڕی دێتە جێگای. کاکە حوسێن لە ساڵی 913 لە دایک بووە. دوو جار ئەندام پەرلەمان بووە لە سەردەمی مەلەکی. خانەقاکەی ڕاگرت بە شێوازی باوکی. میوان لە بەغدا، لە جنوب، لە کوردستان و لە هەموو شوێنێ ڕوویان تێ ئەکرد. خزمەتی خەڵکی ئەکرد. تا ساڵی 1986. لە 86 کە وەفاتی کرد، ئەمجا مریەم خان خانەقاکەی گرتە ئەستۆی خۆی کە مریەم خانیش کچی سەید ئەحمەدی خانەقایە. ئەی مریەم خان چ پێگەیەکی هەبووە؟ مریەم خان سێ مامۆستای تایبەتی هەبوو بۆ فێربوونی زمانی عەرەبی، تورکی، فارسی. هەروەها علومی شەرعیشی خوێندووە. مامۆستای تایبەتی هەبوو لە ماڵەوە. ئەو سەردەمە ئاوها بوو و لە پاش وەفاتی کاکە حوسێن ئەم هەڵسا دەستی کرد بە خزمەتکردنی خەڵکی، بە ناندان بە هەژاران. هەروەها لە ساڵی 1954 هەڵبژێردرا بوو بە سەرۆکی هیلال الاحمر لە کەرکووک بۆ ماوەی چوار ساڵ تا ساڵی 1958 و لەسەر ئەرکی خۆی پارە و ئارز و قەو و شەکر و چای دەنارد بۆ پێشمەرگە بۆ شاخ. زۆر یارمەتی پێشمەرگەشی داوە و شۆڕش. بەڵێ ئەگەر لە تەوەری سید کە کاکە حوسێن بمێنینەوە. بەڵێ. کاکە حوسێن جگە لەوەی کەوا پەرلەمانتار بووە لە لایەنی کۆمەڵایەتی ئایا توانی پێگەی خانەقا بپارێزێ لەو ماوەیە؟ وەکو باسم کرد چونکە سەردەمی کاکە حوسێن با بڵێن لە دوای باوکی سەردەمی تر ڕاگەیاندنی شۆڕشی کوردە لە شەستەکان و لە حەفتاکان و ئێتە حەرەکەی کوردی زۆر زۆر پەرە ئەسەنێ وابزانم خانەقاش لەو کاتە زیاتر و زیاتر لە ڕووی سیاسیەوە پێگەی ئەبێ. بەڵێ کاکە حوسێن زۆر پشتیوانی لە شۆڕشی کوردی دەکرد تەنانەت لە ساڵی 73 خانەقای بەجێهێشت ماڵ و حاڵی بەجێهێشت خۆی تەرخان کرد بۆ خزمەتکردنی شۆڕش. ئەوە بوو لە دوای ئەوە حکوومەتی بەعس خانەقاکەی داگیر کرد. ناوی خانەقاکەی گۆڕی کردی بە جامع القادسیە. تا ساڵی 2003 بەو ناوە مایەوە. لە پاش ڕووخانی ڕژێم ئەوە بوو بەندە چوو لەوێ قوتعەکەم داگرتە خوارەوە و ناوەکەمان گۆڕیەوە هێنامانەوە سەر ناوە ئەسڵەکەی خۆی بە ناوی خانەقای سەید ئەحمەد. بەڵێ. ڕۆڵی سەرۆک مام جەلال لە تەعمیر کردن و با بڵێین لە دووبارە نۆژەن کردنەوەی خانەقا چی بوو لەو کاتەیا لە دوای 2003؟ ڕەوانشاد جەنابی مام جەلال یادی بەخێر بێ ڕۆڵێکی زۆر گەورەی نواند. لە ساڵی 2007 کاک ئەحمەد و کاک شێخ قادری خانەقا کە ئیستا متوەلی خانەقایە ئەو سەرپەرشتیاری خانەقایە چوونە خزمەتی جەنابی مام جەلال. مام جەلال فەرمووی چیتان پێویستە؟ وتی دەمانەوێت خانەقاکەمان بۆ نۆژەن بکەیت و مام جەلال فەرمووی بەسەرچاو. لەسەر ئەرکی خۆی خانەقاکەی نۆژەن کردەوە لە ساڵی 2007. دەست کرا بە نۆژەنکردنەوە، لە ساڵی 2010 بینایەکی مۆدێرن زۆر جوان دروست کرایەوە. بەڵێ ئێستا خانەقا چۆنە ئێستاکە؟ ڕۆڵی خانەقا لە ئێستادا لە کوێی لە کوێی ئەم وەزعی کەرکووکە؟ بەڵێ لە حاڵ حازر لە خانەقا ئێستا ئێمە لجنەی فەتوامان هەیە لە شاری کەرکووک، مامۆستایانی ئاینی بە سەرۆکایەتی مامۆستا مەلا ڕەشید سەرۆکی لیژنەی فەتواکەیە، خوا بیپارێزێ پیاوێکی بەڕێز و خۆشەویستە. ڕۆژانی سێشەممان لە خانەقا دائەنیشن، خەلکی هەر کێشەیەکی هەبێ لە بواری تەڵاق بێ، لە بواری زار و زەوی بێ، ڕوو دەکەن لە لیژنەکە، لیژنەکەش لە خانەقای سەید ئەحمەدە ڕۆژانی سێشەممان دائەنیشن. ئەوە وەکو نەشاتێک. نەشاتێکی تریشمان هەیە، یەکێتی زانایانی کوردستان لقی کەرکوک لەلایەن مامۆستا مەلا ئازادەوە دەڕواتە ڕێوە، ئەوش ڕۆژانی شەممان و سێشەممان لە خانەقا ئیشی خۆیان دەکەن. خانەقا وەکو مزگەوتیش تەبعەن هەر ماوە. بەڵێ وەکو مزگەوتیش ماوە. بەڵێ باشە با بڵێین کاک سیروان لایەنێکی دیکەی خانەقا ئەوەیە کە چەندین مەلا و مورید لەوێ دەرچووە. وابزانم لە هەمووی بەناوبانگتر زۆر جار باسی مەلا هی نەکرێت. عەلی حیکمەت. بەڵێ مەلا حیکمەت سیامە سووری. بەڵێ. ئەم پیاوە کێیە؟ یعنی من زۆربەی ئەو با بڵێن ئەو دەستنووس و ئەو شتە کۆنانەی کە لەسەر کەرکووکەی خوێنمەوە زۆربەی مەلاکان لە لای ئەم پیاوە ئیجازەی مەلایەتیان وەرگرتووە و ئەم خۆشی پێگەیەکی گرنگی هەبووە لە خانەقای سەید ئەحمەد. مەلا حیکمەتی سیامە سووری. ئەم کەسایەتییە چ پەیوەندی بە خانەقای کەرکووکەوەیە؟ بەڵێ. مامۆستا مەلا عەلی حیکمەتی سیامەنسووری یەکێکە لە گەورە زاناکانی شاری کەرکووک. لە سەردەمی عوسمانی ڕەئیس عولەمای کەرکووک بووە. لە سەردەمی ئینگلیز کاتێ ئینگلیز دێتە کەرکووک دەبێ بە قاضی قضات فی کەرکووک. قازی بووە. هەم میهنەی قەزاوەتی کردووە و هەم میهنەی مەلایەتی کردووە. 40 کەس زیاتر لەسەر دەستی ئەم زاتە ئیجازەی مەلایەتیان وەرگرتووە لە خانەقای سەید ئەحمەد. دیارە بەڕێوبەر و مودەڕیس بووە لە مزگەوت و مەدرەسەی خانەقای سەید ئەحمەد. هەروەک باسم کرد خانەقای سەید ئەحمەد لەگەڵ دامەزراندنی مەدرەسەی ئاینی هەبووە. بەڕێوبەرەکەی مامۆستا مەلا عەلی حیکمەتی سیامەنسووری بووە. چەندین مامۆستا لەوێ خزمەتیان کردووە و چەندین شاعیر، زانا، مامۆستای ئاینی لەو سەردەمە مۆڵەتی مەلایەتیان وەرگرتووە لە خانەقا لەسەر دەستی مامۆستا مەلا عەلی حیکمەتی سیامەنسووری. یەکێ لەوانە مەلا ئەحمەدی فەرقانە لە ساڵی 1902 ئیجازەی مەلایەتی وەرگرتووە لە خزمەتی مامۆستا عەلی حیکمەتی سیامەنسووری لە خانەقا. مەلا ئەحمەدی فەرقان باوکی مەلا جەمیلی ڕۆژبەیانییە. هەروەها ئەسیری شاعیرمان هەیە ناسراو و مەعروفە لە کوردستان، لە ساڵی 917 ئیجازەی مەلایەتی وەرگرتووە لە خانەقا. هەروەها شێخ حەسەنی قەرەچێوارمان هەیە کە زاتێکی گەورەیە لە ناوچەی قەرەحەسەن و کەرکووک و کوردستان. ئیجازەی مەلایەتی وەرگرتووە لە لای مامۆستا مەلا عەلی حیکمەتی سیامەنسووری لە خانەقای سەید ئەحمەد. بەڵێ. دەیانی تر ئیجازەی مەلایەتیان وەرگرتووە لە مەدرەسەی خانەقا. باشە خانەقا لەگەڵ ڕەوتە سۆفیەکانی ئەو سەردەمە چ پەیوەندیەکی هەبووە بە تایبەت لەگەڵ تەریقەی نەقشبەندی؟ بەڵێ دیارە خانەقا بۆ خۆی تەریقەتی نەقشبەندیە، تەریقەتمان لە حەزرەتی مەولانا خالیدەوە بۆ شێخ ئەحمەدی سەرداری باپیرمان و بۆ شێخ قادری سوور و دواتر شێخ قادری سوور چەندین خەلیفەی هەبووە لە کەرکووک لە کوردستان، یەکەم خەلیفەی حاجی شێخ قادری سوور حاجی شێخ ڕەزای عەسکەرە و هەروەها کوڕەکەی خۆی شێخ حوسێن و چەندین مەلا حافزی گەورە، مەلا وەیسی زەنگەنە، مەلا ئەحمەدی ڕەوشەنی، ئەمانە هەموو خەلیفە بوون لە تەریقەتی نەقشبەندی و هەروەها پەیوەندیشمان هەبوو لەگەڵ خانەقاکانی کەرکووک، لەگەڵ تەکیەکانی کەرکووک. بۆ نموونە ئێمە تەکیەی دێرینمان هەیە لە کەرکووک. یەکەم تەکیە کە دامەزراوە لە کەرکووک تەکەی شێخ حەسەنی قەرەچێوارە کە لە ساڵی 1712 لەلایەن شێخ یەحیای دێوانە کوڕی شێخ ئیسماعیلی ولیانی دامەزراوە. ئەو تەکەیە دەکەوێتە گەڕەکی ئەخی حوسێن لە نێوان مزگەوتی ئیمام قاسم و مزگەوتی نائیبە. تا ئیستا ئەو تەکیەیە ماوە و حاجی شێخ لەتیف سەرپەرشتیاری تەریقەتی قادری قەرەچێوارە. لە دوای ئەو تەکیەیە تەکیەی. شێ محێدینی کەرکووکە کە لە ساڵی 1765 دامەزراوە لەسەر دەستی شێ محێدینی کەرکووک کە گۆڕستانەکەشی هەر بە ناو خۆیەوەیەتی. حاجی شێ محەمەدی شۆڕیجە ئیستا تەریقەتی قادری لەلایەن ئەوەوە بەڕێوە دەچێ. هەروەها تەکیەی تاڵەبانیمان هەیە لە 1771 ی زایینی دامەزراوە لەلایەن مەلا مەحموودی زەنگەنەوە. ئێستا لە نەوەکانی مەوجودە مامۆستا حاجی شێخ یوسفی تاڵەبانی کە ئیمام و خەتیب و مورشیدی تەکیەی تاڵەبانییە. فاش تەکیەی شێخ باقیمان هەیە، تەکیەی شێخ حوسامەدینمان هەیە. ئەمە بە نسبەت تەکیەکان و هەموویان قادرین. پەیوەندییان لەگەڵ خانەقای سەید ئەحمەدا زۆر خۆش بووە. وەکو دوو تەریقەتی جیاواز، خۆی لە ئەساسا هەر یەکە. بەڵام دیارە تەسبیحات و ئەورادەکان ڕەنگە ئیختیلافی تیا هەبێ، بەڵام وەکو پرسیارەکەی بەڕێزت پەیوەندییان زۆر خۆش بووە و نامە گۆڕینەوە هەبووە، کتێب دراوە بە دیاری بۆ یەکتری. ئینجا بێمە سەر خانەقاکانی کەرکووک. دیارە ئێمە لە کەرکووک چوار خانەقامان. ئێمە لە کەرکووک تەبعەن کەرکووک لایەنێکی ئاینی زۆر زاڵە بەسەرێوە. بەڵێ. ئەو لایەنە ئاینییە ئایا ئەو پەیوەندیی کەرکووک لە ڕووی ئاینییەوە لەگەڵ کوردستان بووە یاخود لەگەڵ ناوچەکانی تیکە بووە؟ بەڵێ. لەگەڵ کەرکووک وەڵا زۆربەی لەگەڵ کوردستانا بووە، چونکە لە زۆربەی ناوچەی دێهاتەکانی کوردستان بۆ خوێندنی فەقێتی هاتوون ڕوویان لە حوجرەکانی مزگەوت و تەکیە و خانەقاکانی کەرکووک کردووە. نموونەشمان زۆرە. فلەبەرئەوە ئێمە چوار خانەقای تریشمان هەیە، حەزەکەم ئاماژەش بە ناوی ئەو خانەقانە بکەم. لە کەرکووک یەکەم خانەقا خانەقای سەید ئەحمەدە وەک باسم کرد لە 1834 دامەزراوە. دووەم خانەقا خانەقای ئەسیرییە کە لە 1840 دامەزراوە دەکەوێتە گەڕەکی بڵاخ. خانەقای سەید ئەحمەد و خانەقای ئەسیری هەردووکیان تەریقەتیان نەقشبەندییە دەچنەوە سەر خەتی شێخ ئەحمەدی سەردار. دوو خانەقای ترمان هەیە، خانەقای حاجی مەلا عومەری گومبەتی کە و خانەقای شێخ خدر. ئەو دوو خانەقایە دەکەونە گەڕەکی ئیمام قاسم و زێویە. هەردوو تەریقەتیان نەقشبەندییە و دەچنەوە سەر خەتی شێخ عوسمانی سەراجەدینی تەوێلە. بەڵێ. دواهەمین تەوەر حەزەکەم قسەت لەگەڵا کەم کاک سیروان ئەویش بزووتنەوەی حەقەیە. بەڵێ. ئەم بزووتنەوە چ پەیوەندییەکی بە خانەقای کەرکووکەوەیە؟ بەڵێ. ئەگەر توانی باسێکی بزووتنەوەی حەقەشمان بۆ بکەی بە کورتی. بەڵێ. بزووتنەوەی حەقە ئێمە وەکوو خزمایەتی خاڵۆزا و پورزاین و بزووتنەوەیەکی ئایینی، کۆمەڵایەتی و دادپەروەری، یەکسانی، بزووتنەوەیەکی ئایینییە و هەروەها ڕێبازیان تەریقەتیان نەقشبەندییە. پەیوەندییان لەگەڵ خانەقایە باشە و تێکەڵاویشمان هەیە لەگەڵیانەوە. بەڵێ. حاجی شێخ عەبدولکەریمی شەدەڵە مورشیدی تەریقەتی نەقشبەندی بوو، پیاوێکی ناسراوە لە کوردستان و لە عێراقیش. ئەو ڕابەری تەریقەتەکە بوو و لە دوای ئەویش مامە ڕەزای برای درێژەی پێدا و ڕێبازی حەقەی دامەزراند و پەرەی دا بە ڕێبازی حەقە. بەڵێ. حەزەکەم دوامین پەیامت ئەگەر هەبێ. وەڵا من خۆشحاڵ بووم مامۆستا دەستان خۆش بێ بەرنامەیەکی سەرکەوتووە و هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم زیاتر دەستی جەنابت خۆش بێ و دەستی ستافی برایان خۆش بێ لە پشتی کامیراوە زۆر سوپاستان دەکەم. بەخێرهاتی. زۆر مەمنون زۆر سوپاس. بەڵێ بەڕێزان خۆشەویستان بەم شێوەیە هاتینە کۆتایی ئەم هەڵقەیە کە تایبەت بوو بە پێگە و یادی سەید ئەحمەدی خانەقا و هەروەها پێگەی خانەقای کەرکووک. تا دیدار و تا بەرنامەکانی دیکەی بەسەرهات بە خواتان دەسپێرم خواتان لەگەڵ.